شامەیەکی حافزی شیرازی بە دەنگی ئازاد پێنجوێنی. یاری نابینم لە کەسدا، هۆزی یاران چوونە کوێر. دابی دۆستی کەی تەواو بوو، دۆستی جاران چوونە کوێر. خدری پێی پیرۆز لەکوێیە، بۆچی لێڵا ئاوی ژین. ڕەنگی گوڵ وەک خۆی نەماوە، بای بەهاران چوونە کوێر. هیچ کەسێ ناڵێ کە یارێ حەقی دۆستی دامەوە. لەو وەفادارانە چی قەوماوە، یاران چوونە کوێر. کەوتووە لەو نێوە گۆی تەوفیق و سەرکەوتن ئەدی. ڕوو لە مەیدان بۆچی کەس ناکا، سواران چوونە کوێر. سەد هەزاران گوڵتە پشکوێ و لە بولبول نایە دەنگ. بۆ جریوەی نایەمەد پۆلی هەزاران چوونە کوێر. ڕەنگە زوهرەش عودی سوتابێ چریکەی نایە چاک. زەوقی مەستی بۆ نەماوە، مەی گوساران چوونە کوێر. ئێرە خاکی شاریار و میهرەبانان بوو سەرێ. میهرەبانی کەی بەسەر چوو، شاریاران چوونە کوێر. کاری ئینساف زۆر لە مێژە لەعلی لێ هەڵ ناپڵێ. تاوتینی خۆر و پیتی باو و باران چوونە کوێر. حافظ ئەسراری خودا نازانێ کەس دەنجێ مەکە. کێ هەیە لێی پرسی دەوری ڕۆژگاران چوونە کوێر.